اما طبعا یکم زارنیه جایکا یارمەتی دەری کەرتی تەندروستی دەبێت لە زۆر بوارەوە خزمەتی کەرتی تەندروستی کردووە و یارمەتی دەرەکی باشی سێکتەری تەندروستی بووە لە هەرێمی کوردستان. ئەمڕۆش هەر وەک دەزانن چەند پێداویستێکی گرنگ لە بەرەنگاربوونەوە و ڕووبەڕووبوونەوەی کۆڕۆنا ئێستا بەردەستی وەزارەتی تەندروستی لەگەڵ ئەم بەڕێزانەی کە لێرینە ئیستیلامی دەکەین لە قۆناغی یەکەم بەئەکیدیش لە قۆناغەکانی داهاتووش کە پێداویستی گرنگ دێتە هەرێمی کوردستان و تەسلیمی وەزارەتی تەندروستی دەکرێت. زۆر سوپاسیان دەکەین، هیوادارین ئەم هەماهەنگی بەردەوام بی لێرەوەش دەمەوێ زۆر زۆر سوپاسی فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی حکوومەتی هەرێمی کوردستان بکەم کە بەردەوام لەم کۆنتاکەدان بەردەوام ئەو لێکدوزیبوونەوەی هەیە کە لە نێوان وەزارەتی تەندروستیدا و دەستگاکانی تری حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ ئەم ڕێکخراوە نێو دەوڵەتیانە ئەرکێکی و ڕۆڵێکی زۆر گرنگ دەبینن. یارمەتی دەرێکی باشی ئێمەنەوە وەزارەتی تەندروستی سوپاسیان دەکەین.